لەم تۆرەدا باس لەوە دەکەین کە ئایا شەکری میوە چییە و جیاوازەکەی چییە لەگەڵ ئەو شەکرە سپیەی کە ئێمە ڕۆژانە بەکاری دەهێنین. هەروەها باس لەوە دەکەین کێن ئەو کەسانەی کە دەتوان هەندێک جۆر میوە بخۆن، هەندێک جۆر میوە کە پێویستە کەسانێکی تایبەت لێی دوورکەونەوە چین. بەگشتی ئەم تەوەری باند بەش کوردستان سەبارەت بەم بابەتە دەبێت. دکتۆر کامەران ڕسوڵ ژاژڵی، پسپۆری زانستی خۆراک، میوانی ئێمەیە لە ستۆدیۆ. دکتۆر، بەخێر بێی. زۆر سپاس بۆ سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەی. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە و بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک. زۆر سپاس دکتۆر. با بزانین شەکری میوە چییە بەگشتی و چی جیاوازییەکی لەگەڵ ئەو شەکرە سپیە هەیە کە ئێمە ڕۆژانە بەکارێنین؟ بەڵێ، ئەو شەکرەی لەناو میوە هەیە پێوتێ فرکتۆز. جیاوازی لەگەڵ ئەو شەکری سپی یاخود ئەو شەکرەی کە بەکارهێنرێ بۆ شیرینکردن و لەناو بە شیرینیەکان و لە ئیشی هەویر و پێکهاتەکانی ترا هەیە، جیاوازەکانەوەیە بڵێن ئەم شەکرە بە شێوەیەکی سروشتی هەیە، بەڵام لە ناو جەستەیە ئەگەر بێت و بەکار نەهێنرێت لەو کاتەیە ئەبێ بڕوا بۆ جگەر، لە ناو جگەر ئەگەر هات و بەکار نەهێنرا بە شێوەی چەوری هەڵەگیرێ. ئەو شەکرەی کە لە شەکری سپیا هەیە کە بریتیە لە سوکەرۆز پێکهاتووە لە یەکگرتنی گلوکۆز بێ یاخود هەندێ مادەی تر بێ، گلوکۆز و سوکەرۆز بێ یاخود گالاکتۆز بێت، ئەمەیان ڕاستەوخۆ لەلایەن جەستەوە لەلایەن خانەکانەوە بەکارئەهێنرێ، واتە پێویست ناکا بڕوا بۆ جگەر و ئەمانە. ئەوەی کە زۆر زۆر بڵێم focus خراوەتە سەر فرکتۆز، فرکتۆز ئەو شەکری کە لەناو میوەیە، بەس تەنیا لەناو میوەیە نییە، شەکری فرکتۆز ئەوەی ناوە زانستیەکەی فرکتۆزە، لەناو هەندێ سەوزەشا هەیە، بۆ نمونە لەناو پیازا هەیە، لەناو برۆکلیە هەیە، لەناو خەیارا هەیە، لەناو تەماتەیا هەیە، کە ئەمانە وەکو میوە نین، هەروە لەناو هەنگوینا هەیە. جیاوازیەکەیان ئەوەی کە لە چەند ساڵی ڕابردووە ڕەنگە زیاتر لە کۆمەڵگای کوردیە ناوەکە باس کرابێت و جۆرێک لە ترساندن خەڵک لێی ترساوە کە ئەڵێ شەکری ناو میوە زەهرە، هەمان زیانەکانی ناو شەکری سپی هەیە، ئەو شەکرەی کە بۆ شیرینکردن بەکاردەهێنرێت. ئەمە ئەو کەسانەی کە بڵێن بە تایبەتی پیانۆتێ keto خوازەکان، ئەوانەی کە keto ئەکەن یاخود زیاتر لەگەڵ پەیڕەویکردنی سیستمی keto یان کە بریتە لە سیستمێکی خواردن، وەکو ڕەنگە زۆربەی بینەران ئاشنا بن بێ، کە بریتە لە سیستمێکی خۆراکیە پێکهاتووە لە بەشێکی زۆری چەوری، بڕێکی کەم لە پرۆتین و بڕێکی زۆر کەمتر لە کاربۆهایدرێت. ئەمە بەکاردەهێنرێت بۆ وەکو سیستمێکی خۆراکی و بەتایبەت بۆ دابەزاندنی کێش، بۆ کۆنترۆڵکردنی هەندێ نەخۆشی و سیستمێکی زۆر سەرکەوتوو خێرایە لە دابەزاندنی کێش، بەڵام تەنیا سیستم نییە، سیستمی تریشمان هەیە. بەڵام ئەوەی کە زیاتر focus ی خراوەتە سەر و هاونیشتیمانیان هەمیشە باسی ئەوە ئەکەن، یانی کە گوایە ناو شەکری میوە زەهرە، نابێ میوە بخورێت، ئەگەر هاتوو میوەمان خوارد ئەو شەکرەی ناو جەستەمە لە ناو میوەیە زیان بە جەستە ئەگەیەنێت، میوە پێویست ناکرێ بخورێت. یانی ئەمە زۆربەی هاونیشتیمانیانی خستۆتە دڵەڕاوکێ و زۆر جار بڵێن لە comment یان لە شوێنە گشتیەکان کە بیان بینین، لەگەڵ ڕێزم بۆ مامۆستا ئاینیەکان، ئەوانیش ئەڵێ ئێوەش وەکو مەلاکانتان لێهاتووە، یەکێکتان ئەڵێ خراپە، یەکێکتان ئەڵێ باشە. زۆربەی پزیشکان و زۆربەی ناوەندە تەندروستیە جیهانیەکان کۆکن لەسەر خواردنی ئەوەی کە میوە لە ڕۆژێکا دوو کەرەت بۆ سێ کەرەت بخورێت و لە بەینی ژەمەکان بخورێت و لە هەموو تەمەنەکانا. بۆیە ئەو دەنگۆیانەی یاخود ئەو کەسانەی کە باس لەوە ئەکەن کە شەکری ناو میوە زیانبەخشە یاخود زەهرە یاخود نابێ بخورێت، لە ڕاستیدا هیچ بنەمایەکی زانستی نییە، تەنانەت لە سیستمی keto یا و هاوشێوەکانی. سیستمی keto یەکێکە لەو سیستمانەی کە پێی وترێ very low carb، واتە کاربۆهیدراتی زۆر کەمە. هاوشێوەکانی تریشیمان هەیە، بەس ڕەنگە لە کوردستاندا هێندە ئاشنا نەبین، وەکو South Beach بێ یاخود Cave diet بێت، ئەمانەش هەمان هاوشێوەی ئەون، بەڵام لە هەمان سیستمی keto یە. ئەگەر یەکێک هەر کەمێک سەری ئەو label ی ئەو خواردنانە بکا کە ڕێگە پێدراون، بۆ نموونە ئەڤۆگادۆ ڕێگە پێدراوە، blueberry ڕێگە پێدراوە، ڕەنگە لە کوردستان blueberry زۆر بەردەست نەبێ، بۆیە ناچار ئەڵێین کە شلیک بخۆر لەگەڵ گوێزی هیندی، ئەمانە هەموویان فرکتۆزی تیایە. لە هەمان کاتا بۆ نموونە لە ناو پیازا هەیە، لە ناو وەکوو وتم لە ناو خەیارا هەیە، لە ناو سیرا بە بڕێکی کەم هەیە. کەواتە هاونیشتمانی ئەکەوێتە دڵەڕاوکێیەکەوە کە پێویست ناکە بیخەینە ئەوەوە. یانی کورت و موختەسەر یەک لە قەوسێکا پێیان بڵێین هەر کەسێک کە باسی بڵێن لە فرکتۆز یاخود شەکری میوە ئەکات دروست وایە بڵێ لە سیستمی keto یا یاخود لە low carb ە پێویستە میوە نەخورێت تەنیا ئەم جۆرانە نەبێت و بە بڕێکی کەم، چونکە ئەبێ ڕۆژانە نزیکەی 20 بۆ 30 گرام لە کاربۆهیدرات بخوات. بە ڕێژەیەکی زۆر کاربۆهیدرەیت، ئەو ڕێژەیە ئەگەر بڕێکی کەم لە میوەش بخوات تیایەتی، بەس مانای ئەوە نییە کە شەکری میوە زیان بەخشە، گشتاندن هەمیشە خراپە، نابێ بڵێین ئێمە هاونیشتمانێک کە کێشەی ئاساییە یاخود هیچ نەخۆشیەکی نییە تۆ لێی قەدەغەکەی، بە پێچەوانەوە یانی خواردنی میوە ڕێگەگرە لە تووشبوون بە چەندان نەخۆشی بە تایبەتی میوە خۆماڵەکانی خۆمان. باس لەوە دەکرێت کە کاتەکانی میوە خواردن دەبێت دیاری بکرێت، کاتێکی دیاریکراو هەیە بۆ خواردنی میوە؟ لە ڕاستیدا هەموو کاتێ میوە بخورێت زۆر باشە، بەس دروستترین کات لە ڕووی زانستی خۆراکەوە باشترین شت ئەوەیە لە بەینی ژەمەکانا بێت، دوو سەعات پێش ژەم یان دوای ژەم. لە ڕووی زانستیەوە ژەمی بەیانی لە وەرزی هاوینا بێ پێش چارەکی بێ بۆ نۆ خورابێت تا زووتر بخورێ باشترە، لە سێ وەرزەکەی ترا بێ پێش شەش و چارەک خورابێ. لەم وەرزەیا سەعان نۆ یاخود نۆ و چارەک بخورێ لە کوردەواری پێی وترێ چێشتەنگاو. ئەبێتە snack. ئەگەر بە تایبەتی ئێمە باس لەو کەسانە ئەکەین کە شەوان هیچ ئیشیان نییە و دروست وایە یانی پێش یانزەی شەو خەوتبن ئەگەر بتوانن لە هەمان کاتا بۆیە بینی ژەمەکان دەی بەیانی بخورێ سێ عەسر یان چواری عەسر بخورێ لە وەرزی هاوینە و شەوانیش یانی دوو کاتژمێر پێش دوای نانی ئێوارە بخورێ. بەڵام لە ڕووی تەندروستیەوە باشتر وایە پێش نووستن لانی کەم بە دوو سەعات هیچ نەخورێ، بەڵام ئەگەر هاتوو شەو برسیمان بوو یەکێک لەو بژاردە تەندروستانەی کە بۆ مرۆڤ زۆر باشە بخورێت کە رێگە پتراوە لە کاتی برسێتیا بخورێت ئەگەر هیچ کێشەیەکی تەندروستی و رێگە گرێکمان نەبێ بۆ نموونە لە شەوانە میوە یەکێکە لەوانەی لە بژاردە باشەکان بە مەرجێ بڕێکی زۆری لێ نەخورێ نەک لەبەر قەڵەو بوون یاخود لەبەر زیانەکانی لەبەر تێکچوونی خەو بێ لەبەر تووشبوون بە دڵە کزێ بێ. بۆیە بەینی ژەمەکان باشترین بژاردەیە لە هەندێک کاتی تایبەتا بۆ نموونە لە هەندێ بەرنامەی خواردنە یاخود لە هەندێ نەخۆشا ڕەنگە لە جێگەی ژەمە کانیشا بۆ نموونە بەیانیان ئەکرێ سێوێک بخوا بە زەمە بۆ ماوەیەکی دیاریکراو خواردنی بەیانیان دروست وایە کە پێکهاتەیەک بێ پرۆتینی زۆر تیابێ بەڵام لە هەندێک کاتا بۆ ماوەیەکی دیاریکراو یاخود ئەگەر کێشەیەکی تەندروستی هەبێ ڕەنگە لە کاتی ژەمەکانیشا وەکو ژەم بخورێ، بەس دروستترین کات لە بەینی ژەمەکانە. ڕۆژی خواردنی دوو جار بۆ چوار جار میوە یەکێکە لە بناسەمە سەرەکیەکانی خۆراک، بە مەرجێک وتمان ئەمە ئەگەر سیستمی keto یاخود low carb پین نەکات، باس لە هاونیشتمانیەکی ئاسایی ئەکەین کە بڵێن هینە، چونکە یەکێ لە گەورەترین کێشەکانی ئەمە با یانی ئەمە بەس ڕوونکردنەوەیە با یانی ئەو بینەر یاخود ئەو کەسانەی کە ئەم چاوپێکەوتنە نەبینێ من لەگەڵ ئەم سیستەم لەگەڵ ئەو سیستەمە نیم، لەگەڵ ئەو سیستەمەیام کە بتوانین پەیڕەو بکرێت. یەکێک لە گەورەترین کێشەکانی سیستەمی keto بۆ نموونە بەردەست نەبوونی خواردنەکانیەتی. ئەو خواردنانەی کە لەناو keto یە یەکەم گرانە، دووەم لە هەموو شوێنێک بەردەست نییە. ڕەنگە چەوری و گۆشتی سوورکراوە یاخود دووگ لە هەموو شوێنێک و لە هەموو ماڵێک بەردەست نییە و نرخەکەی بۆ گرانە، چونکە تۆ بەس باس لە ئەندامی ماڵێک ناکەیت. خێزانێک لانی کەم چوار کەس بن یاخود پێنج کەس بن یان لەوە زیاتر بن، ئەمە تێچوویەکی زیاتری تێچوو یەکێکە لە گەورەترین کێشەکانی و ئاستەنگەکانی بەردەمی keto لە هەموو جیهانە نەک بەس لە ئەوەیە. بۆیە لەو کاتەیا خواردنی میوە بە تایبەتی وەکو وتم میوە وەرزییەکانی خۆمان سوودیان گەلێ زیاترە لەو میوانەی کە لە دەرەوە هاوردە ئەکرێن، دەوڵەمەندن بە ڤیتامین سیەکان بە دژە ئۆکسانەکان. ئەوە وەڵامی پرسیارەکەت بەینی ژەمەکان باشترین کاتە. بەڵام دکتۆر هەندێک جار لەسەر ژەمەکان ئەخورێ بەتایبەتی لە کاتی هاوینە ئێواران شوتی و کاڵەک هەر چاکرێ لەسەر سفرە دانرێ هەندێک جار بە نانیشەوە ئەخورێن یانی ئەمە زیانێکی تەندروستی نییە یاخود ڕاستەوخۆ لەسەر سفرەکە هەڵەستێ ئەچێ میوەیەک ئەخوات ئەمانە دروستن؟ ڕاستەکەی وەکو زیانی تەندروستی ئەگەر بڵێین ڕەنگە ئەو کەسە تووشی ئەو کێشەیە بێت وەکو زیانێکی زۆر بەرچاوی نەبێت بەس خواردنی بڕێکی زیاتر لە کالۆریە تۆ تازە ژەمی ئێوارەت خواردووە تێرت خواردووە یانی ئەم پەلە پەلە لە چییە یانی ئەی بۆ ناوەستی چونکە ئەگەر باس لەوە بکەین ئەگەر بۆ نمونە لە هاوینە ئێمە ڕاستە شەوگارمان کورتە بەڵام ڕۆژگارمان درێژە ئەکرێ لە عەسرا سەعات شەش بیخوات و سەعات پێنج بیخوات خواردنی بڕێکی زۆر لە کالۆری کە جەستەت سەرفی نەکات وەکو زۆربەی بەشی زۆری دانیشتوانی هاونیشتیمانیەکانی ئێمە لەبەرئەوەی کە وەرزش ناکەن ئیتر هۆکارەکەی لەبەرئەوە نەبۆتە کەلتور شوێنی وەرزشکردنمان نییە یان دروست بڵێن تاقەتمان نییە ئەمەیان ڕەنگە هەرە وەڵامە ڕاستیەکە بێ بۆ وەرزش ناکەین بەتایبەتی لە گەنجان و لە ئەوانەی کە جارێ هیچ ڕێکارێک هیچ هۆکارێک نییە هیچ نەخۆشیێکیان نییە کە ڕێگەگر بێت نەخێ دیاردەیەکی تەندروست نییە. زیانەکەی ڕەنگە بگەڕێتەوە بۆ ئەوەی کە وەکو وتم بڕێکی زیاتر لە کالۆری ئەخوات، بەڵام ئەگەر لە بەینی تۆڵێک کە نان و شووتی بخوات وەکو ژەمێک یاخود ئەوە بخوات کێشەیەکی تر نییە. سەبارەت بە نانیش یانی هەندێک لێرە و لەوێ هەندێ پۆست یاخود هەندێ بەڕێزیان. ئەمانیش هەر دیسانەوە نانیش قەدەغە ئەکەن ئەڵێن نان زەهرە ئەبێتە کۆمەڵێ هۆی نەخۆشی و ئەمانە. بەس دروست وایە بڵێی ئەو کەسانەی کە کێشەی هەرسکردنی گلوتینیان هەیە، گلۆتین پرۆتینێکە لە ناو نان و لە ئارددا هەیە، یاخود حەساسیەتیان بە دانەوێڵە هەیە، ئەمانە ئامۆژگاریان ئەکەین نەیخۆن و دروست وایە لەبری ئاردی سپی ئەوەی کە لە کوردەواری لە ناو کۆمەڵگای ئێمەیا پێوتێ ئاردی سفر لە جیاتیەوە ئاردی بۆر بەکار بهێنرێ دانەوێڵەکەی خۆمان ببرێ بۆ ئاش ئەگەر بکرێتەوە ڕەنگە لەسەر ئەرزی واقع ئێمە ئاردی بۆریشمان هەیە بەس نانەواخانەکانمان یان سەمونخانەکانمان زۆربەیان زۆربەی فرۆشیارەکانی ئەوانە کڕیارەکان داوای ئاردی سپی ئەکەن سەمونی سپیان ئەوێت ئەگەر ئاردی جۆ یاخود گەرمەشامی بەکار بهێنرێت وەکو سیستمی خۆراکی ڕۆژانە خاڵێک هەیە یانی پێویستە یانی هەمیشە لە خۆراکا لە هەموو جیهانە باس لەوە کەین ئایا ئێمە لەگەڵ کێ ئەدوێین ئەم مووچانەمان بۆ کوێیە نابێ گشتاندن بکرێت لە بەینی فەرمانبەرێک کە ئیشەکەی دانیشتنە پێشکەشکارێک کە ئیشەکەی دانیشتنە، پزیشکێکی وەکو من کە ئیشەکەمان هی ریلاک بوون و تیا نییە، من بەراورد بکەم بە پزیشکێک کە بۆ نموونە موقیم ئەقدەمی نەشتەرگەری گشتییە یاخود رۆژی بەلانی کەمەوە 10 سەعات لە نەشتەرگەرییە زۆر زۆر هیلاک ئەبێ یاخود لەگەڵ کرێکارێک لەشی ساغ بێ لەگەڵ ئەو ئەندازیاری پاکەرەوانەی کە شەقامەکانمان بۆن هینەکەن ئەمانە بڕێکی زۆر خواردنیش خۆن ڕەنگە کاریگەری یان بەسەر جەستەوە نابێت قەڵەو نابێت وێنەکە ڕوونتر بکەمەوە ئەگەر بچی بۆ چێشخانەیەک هەمیشە سەرنج بن ئەوانەی کە خواردن پێشکەشەکەن ئەوەی کە ستافەکەی کە پیان و چێ شاگردەکان خواردنەکە ئەگێرن بە دەگمەن یەکێک ئەبینی قەڵەوە ئەوەی کە پارەکە وەرەگرێ بە دەگمەن هەیە ورگی نەبێت من لەگەڵ ئەوەی کە شاگردوشتەکان بڕێکی زۆر خواردنیش ئەخۆن و نۆشی گیانیشیان بێت چاومان لەسەر هینەکەی نییە بەس لەبەرەوەی هیلاگە بێ خواردنەکە سەرەبەکە بۆیە هەمیشە ئەو بڕی ئەو خواردنەی ئەیخۆیت لەگەڵ ئەوەی سەرفی ئەکەیت، بەڵام لەگەڵ ئێمە خواردنە هەمیشە پێویستە جەخت لەسەر ئەوە بکەینەوە کە خواردن بەشێکە لە lifestyle، شێوازی ژیان بەس تەنیا خواردن نییە، هەندێک شتی تریش هەیە وەکو کاتەکانی نووستن، یەکێ لە گەورەترین کێشەکانی ئەم وڵات و هەموو جیهان بریتییە لە درەنگ خەوتن لە شەونخوونی و لەگەڵ کەم خەوی. نەخواردنی ژەمەکان لە کاتی خۆیا. پێویستە بڕی پێویست زۆر زۆر لە مادە ڕیشاڵیەکان بخورێت لە سەوزە و لە میوەیا هەیە لەگە خواردنەوەی بڕی پێویست لە ئاو. ئەمانە بڵێن هەمووی. کەمکردنەوەی دڵەڕاوکێ ڕەنگە دڵەڕاوکێ و قەلەقی ڕاستەکەی هیچ چارەسەرێکی وامان نییە یانی بەس دەکرێ ئەگەر ئەو مرۆڤە زوو بخەوێت و وەرزش بکات کەمێک دڵەڕاوکێکەی بیەڵیتەوە یاخود زیاد نەکرێت. دکتۆر ئێمە باسی شەکری میوەمان کرد لە بەرامبەردا شەکری دەستکردیش هەیە دەڵێن کە زیانەکانی زۆرن لە بەرامبەر شەکری میوەدا یاخود هەندێک کەس کە دەبینین میوەی وشککراوە لە بری شەکر بەکاردەهێنێت زیانەکانی ئەمە چین لای تۆ؟ شەکری سپی هیچ پێویست ناکا بخورێت هیچ سوودێکی نییە بۆ جەستە. بڕی رێگە پێدراوەکەی ئەوەنە کەمە یانی لە چەند کەوچکێکی چا تێپەڕ ناکات یانی ئەوەی کە لەوە زیاتر بخورێت زیانی هەیە بەڵام وەکو سوود هیچ سوودێکی نییە. زیانەکانی ئەوەی کە زۆر زۆر ناسراوە زیانە گەیەنێ بە دانەکان بە تایبەتی لە تەمەنی مناڵی و مێرمناڵەکانا زۆر زۆر گرنگە و بۆ گەورەش هەمان شت بەس زیاتر ئێمە بڵێن زیانەکان لەو کاتانەوە دەست پێ ئەکا. باشە خەڵک لە بری شەکری سپی شەکری ستیڤاش بەکارەهێنێ. شەکری ستیڤیا شتێکی ترە شەکری ستیڤیا سەلامەتترە هیچ کالۆری تیا نییە و گلوکۆزی تیا نییە بێگومان یانی بژاردەیەکی زۆر زۆر تەندروستە ئەگەر تامەکەی ئەگەر یەکێ تاقی کردبێتەوە زۆربەی ئەوانە تامەکەی کەمێک مزرە بەس بژاردەیەکی زۆر باشە ئەوەی کە لە بری شەکری سپی بەکاری بێنێ یاخود شەکری قاوەیی هەر زۆر زۆر باشە شەکری قاوەییشمان هەیە ئەمیش بە هەمان شێوە تەنیا جیاوازەکەی ئەوەیە ئەمیان کەمێک دۆشاوی خورمای تێکراوە ئەگەنا زیانەکانی هەر وەکو یەک وایە. لە بری میوەی وشککراوە بۆ کەسێکی ئاسایی کە هیچ نەخۆشی نەبێ و کێشی ئاسایی بێ نۆرماڵ بێ ئەگەر بڕێکی کەمی لێ بخوات بۆ نموونە ئەوەی کە زۆر ئەخورێت تووی وشککراوە تووی وشککراوە یاخود هەندێک کەس ڕەنگە خورمای پێوە بخوات وەکو زیان زیانی نییە وتمان بەس ئەم کەسە کێشی ئاساییە و نەخۆشی بۆ نموونە بەرزی فشاری خوێنی نییە ور قەڵەو نییە ئەمانە بڕێکی کەمی لێ بخوات ئەمە زۆر زۆر ئاساییە هیچ زیانەکانی شەکری تیا نیە بەس سودیش نیە یانی زۆربەی سودەکانی بۆ نمونە ناو توە وشککراوەکە یاخۆ خورماکە لەگەڵ چا خواردنەوەکەی ئاڕوات بەس وەکو بژاردە ئەگەر وتم لە بەینی قەوسێکە ئێمە با گشتاندن نەکەن یەکێ نەخۆشی شەکرەی هەبێت و شەکرەکەی کۆنتڕۆڵ نەکرابێت یاخود کێشی زۆر بێت دروست وایە چاکە بەتاڵی بخواتەوە یان ئەگەر شەکری ستیڤیا یان هەندێ مادەی شیرینکەرەوەمان هەیە کە بەکارئەهێنرێت و لە ڕووی زانستیەوە تا ئێستا هیچ بەڵگەیەک نییە کە زیان بە جەستە بگەیەنن وەکو ئەو حەپانەی کە نەخۆشی شەکرە بەکاریهێنێ بە قەترەش هەیە تەنانەت دەکرێت بەکاربهێنرێت بۆ دروستکردنی شیرینی و ساردەمەنی بۆ مناڵان و بۆ گەورەش تەنانەت ئەوەیە بەس وەکو میوەی وشککراوەکان میوەی وشککراو بڕێکی زیاتر لە وزەی تیایە. لەبەرئەوەی بڕی ئاوەکەی ڕۆیشتووەتە دەرەوە شەکرەکەی ناوی تەرکیزەکەی زیایی کردووە، هەروا بڕی ئەو ڤیتامین سیانەی و ئەنتی ئۆکسانانەی کە تیایەتی بەشێکی لە کاتی پرۆسەی وشککردنەوەکەی بڵێن نەماوە، بەڵام بۆ نموونە بژاردەیەکی باشە بۆ کەسێک کە ئاسایی بێ. بەڵام بژاردەیەکی زۆر زۆر باشە بۆ کەسانەی کە کێشیان کەمە. ئێمە هەمیشە ڕەنگە ڕووی دەممان لەو کەسانە بێ کە قەڵەون یان خودورگیان هەیە، بەس لانی کەم من لانی ئەوانەی کە ئەیبینم یانی لە سا پانزەی کۆمەڵگاکە یاخود ڕەنگە ئەو ژمارەی کە من باسیەکەم ئەوانەی کە هاتوون بۆ لای من زۆربەی کێشەی لاوازیان هەیە یانی لاوازن و بە دروست بڵێم لە دوای سەرهەڵدانی پەتای کۆرۆنا یەکێ لە گەورەترین کێشەکانی ئەو کەسانەی کە خۆی پێشتریش یایان باش نەبووە یاخود لەوانەی کە دەرچووی زانکۆکان و دانەمەزراون کێشەی کەمی کێشیان هەیە خۆ ئیشیان نییە بە بەردەوامی لاوازن و یانی بە کوردەکەی خۆیان ئەڵێ هیچ جلێکمان بۆ نابێت دوو سڵێسخانین ئەو میوەی وشککراو لەو کاتەیە بژاردەیەکی زۆر باشە چونکە شەکری سپی یاخود شەکری قاوەیی ئەمە لە هەموو کاتێکە هیچ سوودێکی نییە و زیان بەخشە شەکری stevia یەکێکە لە هەرە بژاردە باشەکان. دکتۆر تۆ ئاماژەو بە خواردنی توو دا بە چاوە زۆر جار لە ماوەیە کە دکتۆرێک گوێم لێ بوو باسی ئەکرد ئەیوت ئەبێت بە چەوریەک لە ژێر پێستا تۆ لە بارەی ئەمەوە ئەڵێی چی؟ ڕاستەکەی یەک شتێک هەیە هەر وزەیەک کە ئێمە بیخۆین و بەکار نەهێنرێت ئەگەری ئەوە هەیە کە بێتە چەوری لە ژێر پێستا پێی وتێ cellulite بەڵام وەکو وتم ئایا بڕی ئەو خواردنەی کە ئەیخۆین ئەگەر یانی قسەکانی من من ئاماژەم بۆیە ئەو کەسە کێشەی زۆری کێشی نەبێ قەڵەو نەبێ و بەراوردیشیم کرد لە نێوان شەکری سپی و لە نێوان تۆکە تۆکە choice ی یەکەمە بەڵام ئەگەر کەسەکە خۆی کێشی زۆر بێ باشتروەیە پەنا بەرێتە بەر stevia بەڵام ئەگەر ئەو زەلامە خۆی وەکو وتمان وەرزشوان بێ چالاکی یانی وەرزش بکات کێشی ئاسایی بێ یاخود کێشی خۆی هەر کەم بێت ئەمانە یانی میوەی شکراو بژاردەیەکی باشە نەخێر لەگەڵ ڕێزم بۆ ئەو کەسە یانی لە ڕووی زانستیەوە ئێمە ئەو خواردنەی کە ئەیخۆین ئەگەر هاتوو کەمتر بوو لە پێداویستی لەشی خۆمان هیچ کاتێک نابێ بە چەوری بەقەت هەر جەستەی خۆمان بێ کە سەرفی ئەکەین هەر نابێ بە چەوری بەڵام هەندێ خواردن و شێوازی ناتەندروست و هەندێ ڕفتاری غەڵەت هەیە کە ئەبێتە هۆی کەمبوونەوەی چەوری لەژێر پێستا پێوتێ cellulite ئەگەر مەبەستی ئەو بەڕێزە cellulite بووبێ ئەمەیان هۆکاری تری هەیە هەندێ خواردنمان هەیە زیادی ئەکات هەندێ خواردنمان هەیە زیادی ئەکات شیرینی و ساردەمەنی و fast food ەکان و خواردنەوە گازیەکان و خواردنەوە وزەبەخشەکان ئەمە زۆر خواردنیان بە مەرجێک ئەو کەسە وەرزشوانیش ئەگەر وەرزشیش بکات ڕەنگە ئەگەری هەیە بێ بە cellulite cellulite کۆبوونەوەی چەوریە پێستیان وەکو پرتەق یانی تۆکلی پرتەقاڵی لێت ئەگەر چەوری پێست مەبەستی ئەو خاڵە بووبێ لە خانمانا زیاترە و هەندێ هۆکاری تریشی هەیە دانیشتنی زۆر، قەلەقی، دڵەڕاوکێ، تێکچوونی هۆرمۆنەکان. بەس بڵێین بە تووی وشک ئەو کەسە وای لێیەت بەس کێشەکە کەسەکە خۆی کێشی ئاساییە و لەبری شەکر بەکاریانێ ڕاستەکەی لە ڕووی زانستیەوە شتی وام نەبیستووە من. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە جاری وا هەیە بە تەواوەتی لە میوە دوورەکەونەوە ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنی شەکرەیان هەیە کەی میوە بخۆن، چەنێک بخۆن، چ میوەیەک بخۆن، چ میوەیەک نەخۆن؟ ڕاستەکەی ئێمە جۆری شەکرە چەند جۆرێکمان هەیە، ئەوەی کە زۆر زۆر باوە بریتیە لە جۆری شەکرەی یەکەم، شەکرەی دووەم لەگەڵ شەکرەی کاتی دووکیانی بوون. کۆمەڵە جۆری تریشمان هەیە بەس زۆر باو نین بریتین لە پێوتێ secondary diabetic جۆری دووەمە دوای لابردنی پەنکریاس و التهابی پەنکریاس و کۆمەڵێکی شەکرەی تر هەیە کە کۆمەڵێ ئەنزایم هۆرمۆنەکان هەمووی تێکچووە. کورت و موختەسەر جۆری یەکەمیان ئەو کەسانە کە ئەنسۆلین دروست ناکەن پێویستە ئەنسۆلین لە شێوەی دەرزی وەربگرن ئەمانە سیستمی خۆراکیەکە زۆر زۆر کاریگەری هەیە ئەوەی کە جۆری دووەم و ئەوانەی کە پێیان وتێت شەکرەی دووگیانی بوون شەکرەی دووگیانی بوونی سیستمی خۆراکیەکەی هەروەک هاوشێوەی ئەوەی یەکەمە بریتیە لە کەمکردنەوەی بڕی کاربۆهایدرەیتەکە بەڵام لە بەینی ژەمەکانە ئەتوانن میوە بخۆن بە مەرجێک بڕێکی زۆری لێ نەخورێت و دوورکەونەوە بۆ نمونە میوەی وشککراوە نەخۆن میوەی وشککراوە نەخۆن. ئەو میوانەی کە بڵێن glycemic index ەکەیان زۆر زۆر بەرزە ئاخر لەمەشا یانەی بۆی وەڵامەکە گشتاندن نەکرێ بێ جیاوازی لەگەڵ یەکێ بکەین کە شەکرەکەی کۆنتترۆڵە یەکێک کە شەکرەکەی کۆنتترۆڵ نییە بەڵام بۆ نمونە بڕەکەشی هەموو جارێ لە ڕۆژەکە دوو کەرت بۆ سێ کەرت پر بەدەستی خۆی بخوا هەندێ میوەمان هەیە بۆ نمونە وەکو شووتی ئەمە glycemic index ەکەی زۆر بەرزە لە پڕ شەکرە بەرز دەکاتەوە بەڵام ئەو کەسە ئەگەر بێت و زۆر زۆری لێ نەخوات و شەکرەکەی کۆنترۆڵ بێت و سیستمی خۆراکیەکەی سیستمێکی تۆلۆ carb نەبێ ئەکرێ مەسەلەن قاشێکی بچوکی لێ بخوات میوەکانی تری بۆ نمونە وەکو هەرمێ ئەتوانێ بخوات سێو بخوات کیوی بخوات لەگەڵ میوە وەرزەکانی خۆمان. قاشێکی بچووک دوو قاش کاڵەک بخوات، هەنجیری وشککراو، هەموو میوە وشککراوەکان بە هیچ شێوەیەک نەخوات، هەنجیرێک یاخون دوان بخوا بەس لە بەینی ژەمەکانا ئەمە ئەبێ بخورێت. خورما وزەیی و کالۆریی زۆر زۆری تیایە بەس ڕەنگە لە لای ئێمە چونکە پیرۆزیەکی تایبەتی دراوە بە خورما بە لە ناو دینەکە ئاماژەی پێکراوە و لە هەنجیریش بێگومان پیرۆزترە لە خورما لە ڕووی ئاینیەوە ئەو دوانە یانی باس سوودەکانی زۆرە بەس بۆ کەسی کە یەکێ شەکرەی هەبێ دایمە حەزی لە شیرینیە خورما قەبارەکەی بچووکە ئەگەر لەبەر دەستی بێ بڕی زۆری لێ ئەخوات بۆیە پێی ئەڵێین ئەگەر خورما نەخۆیت یاخود بێ ترێ بخوات یاخۆ تەنار بخوات هەڵوژە بەڵام بە بڕی کەم هەموو جارێک لە پڕ بە قەبارەی دەستی ئەو کەسە لە بەینی ژەمەکانا بیخوات. ئەمەیان بۆ ئەوەی کە شەکرەی کە وتمان کە شەکرەکانیان کە بڵێن کۆنترۆڵە یاخود هەر دەرمان و شت وەرەگرێت یاخود ئەنسۆلین وەرەگرێ بە مەرجێ سیستمی keto نەبێت لە keto یا بەس بۆیان هەیە blueberry بخۆن یاخود ئەڤۆگادۆ بخۆن یاخود شلیک بخۆن گوێزی هندیش گوێزی هندی لای کۆمەڵگای لە وڵاتی ئەمە نرخەکەی زۆر گرانە ئەڤۆگادۆ هەر زۆر گرانە ئەمانە بەدیلەکانیان ڕەنگە هەندێ جار ڕێگەیان بەین لە کاتی ئەگەر keto یا لە کتێبا نەنووسراوە بەس ئێمە لەبەرئەوەی ئەڤۆگادۆ شتەکەمان دەست نەکەوت و نرخەکەی گران بوو ڕەنگە رێگەیان بەین وەکو هەڵوژەی سەوز بخوات یاخود هەندێ هەڵوژە بخوات هەندێ ترێی سپی بخوات ئەمە لە ناو کتێبا لە زۆبەی جۆری keto کانا ڕێگە پێدراو نیە بەس وتم بەڕێزتان پرسیاری ئەوەت کرد ئایا شەکرە ئەتوانێ چێ ئەو میوانە بخوا بەڵێ ئەتوانێ ئەو میوە بخوا بەڵام گرنگترین شت ئێمە کێشەکەمان با دایمە focus مان لەسەر ئەوە نەبێت کە ئێمە میوە خستومانەتە خانەیەکی ئەوەی خواردنێکی زیانبەخشە و چاو لە میوەکانی خواردنەکانی ترین بن. ئێمە کێشەمان لە خواردنی بڕی زۆرە لە خواردن، ئەو خواردنانەی کە بە شێوازی ناتەندروستتر لێ ئەنرێت. دروست بڵێم بۆ نموونە برنج، برنج بۆتە خواردنێکی ژەمی سەرەکی ڕۆژانە و زۆربەی کات برنجەکە بە سادەیی ناخورێت، ڕاستەکە یان گۆشتی لەگەڵ ئەخورێ لەگەڵ مریشک ئەخورێ، لێ نانەکەی برنجەکە زۆر بە چەوری لێ ئەنرێت. و بڕی زیاتری لێ ئەخورێ یانی یەکێک لە گەورەترین کێشەی کۆمەڵگای ئێمە ئەوە هەیە کەیبانوی ماڵ هەمیشە بەسی زیاتر چێژ لێ ئەنێڵێ نەوەکو یەکێک بێ ئەو کەسە قەت قەت نایەت ئەوەی کە ئەمایەوە دابەش ئەبێ ئەو کەسانەی شەکرەیان هەیە گەورەترین کێشەیان ئەوەیە دایمە برسیانە و حەزیان لە شیرینی و چەورە و ئەو کەسانەی کە قەڵەون ڕەنگە خۆیان کێشەی تێکچینی خۆراکیان هەبێت و باسی ئەوم کرد کە کۆمەڵمان زۆبەمان ئێمە مشکیلەیەکمان هەیە قەلەقی قەلەقی یەکێکە لە هۆکارە گەورەکان، بۆیە ئەو کەسانەی کە قەلەق بن و حەز بە شیرینی ئەکەن ئەگەر تەنانەت نەخۆشی شەکرەشی هەبێ ڕەنگە لەو کاتەیا ڕێگەی بەین کە میوەکە بخوات بەس وەڵامی دروست بۆ جەنابت یان ئەکرێ پرتەقاڵێک بخوات یاخود بەپێی وەرزەکە لەم وەرزەیا مەسەلەن هەرمێ بخوات یاخود سێوی سەوزی خۆمان ترێی سپی بژاردەیەکی زۆر باشە توو شاتوو بەس بڕەکەشی زۆر زۆر یانی زیادەڕەوی نەکرێ. شوتی یەک قاش بخوات بە مەرجێک نا یانی یەکێک ناڵێم شەکری سێ مانگەکەی دوانزە point حەوتە ئەوەی کە شەکرەی هەبێ ئەزانم باسی چی ئەکەم بەس باسی ئەوکەن کە شەکرەکەی کۆنترۆڵە لەو کاتانەیە بەڵێ ئەتوانێت لە ڕۆژێکا دوو کەرەت بۆ سێ کەرەت میوە بخوات ئەگەر شەکرەی هەبێت باسی وەڵامی ئەو هێنەی جەنابت بە زۆر زۆر گرنگە مەسەلەن دوو کەوتنەوە لە خواردنەوە گازیەکان. لە جیلی نوێ ئێمە دیارە ئەم وشانەی کە باسی ئەکەین زۆربەی بۆ جیلی من و جیلی ئەوانەی لە من بەتەمەنترن ئێمە جیلە لە گەنجانمان هەیە ئەم خواردنانەی باسی ئەکەین ڕەنگە زۆر زۆر کێشەیان نەبێ ئەوان کێشەیان لەگەڵ fast food هەیە ئەوان fast food زۆر ئەخۆن خواردنەوە وزەبەخشەکانی وەکو تایگەر و ڕێد بۆڵ و هاوشێوەکانی ئەخۆن و ئەمانە هەمووی ناخواندی تەندروستن جبس یانی ئێمە هەمیشە پزیشکان بۆ نمونە هاوپیشەکانمان پسپۆری مناڵ جەخت لەسەر زیانەکانی جبس دەکاتەوە بۆ مناڵ بەداخەوە ئێمە گەنجانم و گەورەکانمان ئەیخۆن و بەناوی مناڵەکانەوە ئەیکڕن یانی دایک و باوکێ خۆی حەزی لە جپسەکەیە ئەیکڕێت و لەگەڵ مناڵەکەی ئەیخۆ ئەڵێ با زیانەکەی بۆ ئەو نەبێت جپسیش خواردنێکی زۆر ناتەندروستە دیارە مناڵ زیاتر ئەیخوات خەتای گەورەکانە کە فێری ئەکەن و دەرگای ئەکەنەوە بەس لە هەمان کاتا بۆ گەنجانیش لەبیرمان نەچێ ئێمە لە ماوەی چەند ساڵی ڕابردووە من خۆم دەچووی 95 من تەمەنم 50 ساڵە موالیدی 72 ئێمە پزیشکمان هەیە لە دایکبووی 96 و 97 دوو ساڵ دوای ئەوەی کە من کۆلیژم تەواو کردو ئێستا ئەمانە بوون ئەمانە یانی نەوەیەکن خواردنەکانیان وەکو خواردنی ئێمە نییە و شتێکی زۆر یانی ئاساییشە هەموو جیلێک خواردنی و تایبەتی خۆی هەیە حەز و ئارەزوو تایبەتی خۆی هەیە ئێمە جیلێکین ڕەنگە خۆشترین خواردن لامان کەباب بووبێ ئێستا جیلێک هەیە ئەو خواردنانە حەزی لە steak ە حەزی لە پیتزایە بۆیە ئەم خواردنانە ڕاستە خواردنی تەندروست نین، بەس زۆر گرنگە بەو گەنجانەش بوترێ کە لە جی خوارد لە بری بیپسی و لە بری. خواردنەوە گازیەکان و لە بری جپس و ئەمانە ئەگەر میوە بخۆن لەگەڵیا بۆی لانی کەم هاوسەنگیەک ڕابگرێ زیانەکانی ئەو خواردنانە کەم بێتەوە. زۆر سپاس بۆ دکتۆر کامەران ڕەسوڵ ژاژڵەیی پسپۆڕی زانستی خۆراک سپاس بۆی لەگەڵمان بووی. زۆر سپاس بۆ ئێوە بۆ ئەم دەرفەتە و بە هیوای سەرکەوتن. سپاس. زۆر سپاس خۆشەویستانم چانێک و دەگەڕێینەوە.